ماوەی چەند مانگەکە بەهای تمەنی ئێرانی بەرامبەر بە دۆلاری ئەمریکی بەردەوامە لە دابەزین کە بەوتەی ئەو کەسانی کاری ئاڵوگۆڕی دراو دەکەن و دابەزینە لە مێژوودا وێنەی نەبووە. لەگەڵەوەشدا ڕۆژانە بە ڕێژەیەکی زۆر تمەنی کاش و لۆک لە ئێرانەوە بە قاچاغ دێتە بازاری ئاڵوگۆڕی دراوی سلێمانی و ساخ دەکرێتەوە و هاوڵاتیان بەردەوامن لە کڕینی تمەن. خاوەن نووسینگەیەکی ئاڵوگۆڕی دراو دەڵێت خەریکە تمەن هەرەس بە بازاری ئاڵوگۆڕی دراوی سلێمانی دەهێنێت و باز لەو بەڕەش دەکات کە ڕۆژانە بە قاچاغ دێتە ئەم بازارەوە. هاوکات ئێستا وتمانی دێتە بازاری ئاڵوگۆڕی دراوی سلێمانی بە ڕێژەی لە سەدا 90ی بۆ خوار و ناوەڕاستی عێراق دەڕوات. ئەم تمەنە بڕاستی نەکبەتێکی گەورەی بۆ عێراق ناوەتەوە. ئەمە کورت و موختەسەر پێشە موشتێ. هەموو ڕۆژێ لە دەڤەری ئەم سلێمانەکە مە ئیشەکەین ئیشی نەقدی بۆ بازەکەم 25 بۆ 30 ملیارێت لە ڕێی چەند کەسێکەوە لەوانێ 25-30 کەس ئەم ملیارانە بێنە ناو شاری سلێمانی لە چوار مەرزەوە داغڵە بێ شومشێ و باشماخ و گرگاشە و منتیقەی حدودی ئاوا کورتێ. بەنیسبەت نەقدێکەوە هەموو ڕۆژێ ملیۆنێ ملیۆنی نیە دۆلارە چێتە خاکی ئێرانەوە بێ حەواڵە. حەواڵە هەموو ڕۆژێ خەڵک خۆی کا بمایەت من حەواڵە دانانەکەی لە ئەقڵانی ئێرە 30 ملیارە 40 ملیارە ئەوێ 100 ملیار 150 ملیارە. چەند هۆکارێکی سیاسی و ئابووری لە پشت دابەزینی بەهای تمەنەوەن کە دیارترینیان سزا ئابووریەکانی ئەمریکایە بۆ سەر ئێران. شارەزایەکی ئابووری دەڵێت پێشبینی دەکرێت بەهای تمەن زیاتر دابەزێت. بەردەوامی سزا ئابووریەکانی ئەمریکا لەسەر ئێران و هەروەها کەمبوونەوەی مامەڵەی وڵاتانی خۆرئاوا لەگەڵ ئێران و کەمبوونەوەی فرۆشی نەوتی و نانەوتی و هەناردەی ئێران بۆ وڵاتانی دەرەوە وای کردووە بڕی دۆلار لە بازارەکانی ئێران زۆر کەم بێتەوە. هەروەها کەمبوونەوەی یەدەکی بانکی ناوەندی ئێرانیش هۆکارێکی ترە بۆ ئەوەی گەشبین نەبین بەرامبەر بە ئایندەی تمەن و بەرامبەر بە بەهاکەی. ئەمە وامان لێکا ڕۆژ بە ڕۆژ چاومان لەوە بێ کە تمەنی ئێرانی بەهاکەی لەدەست بات. هەموو ئەمانە کاریگەریان لەسەر بازرگانی و هەروەها مامەڵەی وڵاتانی دیکە لەگەڵ ئێرانا کردووە. ئێستا 100 دۆلاری ئەمریکی بە شێوەی نەقدی بەرامبەرە بە نزیکەی 2,600,000 تمەنی ئێرانی. بەهۆی ئەم دابەزینەشەوە بەشێکی زۆر لەو کەسانی کاری ئاڵوگۆڕی دراوی تمەنی ئێرانی دەکەن لە ماوەی چەند مانگی ڕابردوو زیانی بە چاویان کردووە و هۆشداری دەدرێت کە پێویستە هاوڵاتیان خۆیان لە کڕینی تمەن بەدوور بگرن. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.